فەرید ئیلهامی میوزیسیان و دەرهێنەری کوردی ڕۆژهەڵاتی کوردستان کە بە پێشکەشکردنی چەند پارچە میوزیکێک و فیلمێکی بەڵگەنامەیی بە ناوی تەمیرە بەشداری لە فێستیڤاڵی نێودەوڵەتی فیلمی کوردی مۆسکۆ کرد. هەر لەو فێستیڤاڵەدا دوو خەڵاتی فێستیڤاڵەکەی پێ بەخشرا. لەبارەی وەرگرتنی فیلمەکە و خەڵاتەکان، پەیامنێرمان گەیلان سابیر زانیاری زیاتری لایە. گەیلان سڵاو لێبێ. بەڵێ سڵاوتان لێ بێت ئێستا من لای فەرید ئیلهامی مە دیارە فەرید ئیلهامی میوزیکسیان و دەرهێنەری کوردی ڕۆژهەڵاتی کوردستان کە بە پێشکەشکردنی چەند وەکو خۆت باس کرد بە پێشکەشکردنی چەند پارچە میوزیکێک و پێشکەشکردنی فیلمی دیکۆمانتاری یاخود بەڵگەنامەی بە ناوی تەمیرە کە لە چەند ڕۆژی ڕابردوو لە وڵاتی ڕووسیا لە پایتەختی وڵاتی ڕووسیا کە مۆسکۆیە بەشداری کرد تێدا لەلایەن لێژنەی باڵای ڤیستیڤاڵەکە لە فیستیڤاڵی نێودەوڵەتی کوردی مۆسکۆ خەڵاتی پێبەخشرا ئێستا بۆ وەرگرتنی زانیاری زیاتر فەرید ئیلهامیمان لایە دەمانەوەی قسەی زیاتر لەبارەی لێ بکەین سڵاو لێبێت مامۆستا سپاس بۆ ئەم دەرفەتە پێمان بڵێ ئەم فیلمی دیکۆمنتاریە چۆن بوو جەنابت پێ هەڵبژێردرای جەنابت تەقدیم کرای بۆی کە ئەم خەڵاتە وەرگری فیلمی دیکۆمنتاری تەمیرە باس لە چ دەکات ناوەڕۆکەکەیمان بۆ باس بکە. سڵاو و ڕێز تەمیرە فیلمەکە کە من لە پانزا ساڵ پیشتر لەسەر لیکوڵین کردم بەس لە دە ساڵیش وینە گردمە تەمیرە باس کەلتور و میژووی کوردە و بە تایبەت یارسان ئەم فیلمە لە شەش وڵات لە عاڵەم تەسویر کریا و مامۆستا مەزهەر خالقی، مامۆستا شەهرام نازری، مامۆستا حوسەین عەلیزادە و مامۆستا کەیخەسرو پوورنازریش بەشدار بین. بەس زۆر بەداخەوە هەفت کەسیش لە کەسەیلێ ک ڕاوی مەقامن سترانبیژن لە ئەم دە ساڵە کە وینەیە گردیم عومر خوا کردن. دوو خەڵاتیش وەرگرت لە فستیواڵ، خەڵات تەقدیر باشترین فیلم و لێکۆڵین باشترین لێکۆڵین لە فستیواڵ وەرگرتم. بەڵێ چەند ساڵ خەریکی وێنەگرتنی ئەم فیلمە بوون؟ لە چەند وڵات خەرکی وێنەگرتنی کاری ئەم دەرهێنانی ئەم فیلمە بوون؟ دە ساڵ وینە گردیم، پەنج ساڵ پیشیشێ من لێکۆڵین کردمە لەسەر مەقامەکان، چون هەر مەقامێ لە تەنبوور چیرۆکێکی هەیە، ئەمە زۆر گرنگە کە هەموو جیهان بزانن کە کورد ئەگەر موسیقایەک دەری موسیقاکەی ڕیشە لەناو گیان و وجود هەموو کورد درێ و چیرۆکی هەیە ئوستورەی هەیە ئەو ئوستورەگانە لە خود مەقامەگان گرنگترن. بەڵێ زۆر باشە ئەی باسی ئەو زەحمەتیانەمان بکە لە کاتی دەرهێنانی فیلمەکە ئێوە زەحمەتیان پێوە بینیوە تا چەند زەحمەتتان پێوە بینیوە چێ هاوکار و پاڵپشتی ئێوە بوو لە دەرهێنانی ئەو فیلمە؟ وەڵا هەموو فیلمەکان من هەم خۆم تهیه کننده بوومە هەم سەرمایەگوزار بوومە هەم دەرهێنەر بوومە هەم موسیقای فیلم بوومە بەس بەشێک لە مونتاژێ لەگەڵ کاک مەهدی ئەسەدی بووە لە ڕۆژهەڵات هەموو چی لەسەر خۆم بوو چون خۆم هەست کردیان بە عنوان یەک یارسانی بە عنوان ژەنیارە تەنبوور و کەسێک کە میراتدارە تەنبوورە 20 نەسڵ پیشتر من یانی لە 800 ساڵ پیش تا ئێستا نەوە لە دوای نەوە ئیمە میراتدارە ئەم ئامرا و ئەم culture ی منە من خۆم هەست کردیام کە ئەم ئیشە بکەم کەسیش پاڵپشتی نەدەست بەس هەزە خۆم بی کە موسیقا و فەرهەنگ کورد بناسنم لە هەموو جیهان. سپاس بۆ فەرید ئیلهامی دەرهێنەری کوردی ڕۆژهەڵاتی کوردستان. بەڵێ ئەمە تەواوی زانیاریەکان لەبارەی نمایشکردنی ئەم فیلم و خەڵاتەکانی بەڕێز فەرید ئیلهامی کە فیلمی دیکۆمنتاری تەمیرە لە وەشانی سێیەمی ڤیستیڤاڵی کوردی مۆسکۆ دیارە نمایشکرابوو لە ساڵی 2020 ئەم فیلم ڤیستیڤاڵی کوردی مۆسکۆ بەڕێوە دەچێت و لەلایەن وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکوومەتی هەرێمی کوردستانەوە پاڵپشتی دەکرێت. بەڵێ. گەیلان سابیر، پەیامنێری کوردستان نیوز لە شاری هەولێر سوپاس بۆ تۆ و هونەرمەند فەرید ئیلهامی.